ئێمە نزیکە بینەوە لە ڕۆژی هەڵبژاردن و تازە موچەی مانگی هەشت ماوەرگرتووە لە ناوەڕاستی مانگی دەیین و تازە موچەی مانگی هەشت ماوەرگرتووە. هێشتا موچەی مانگی نۆ ئاسەواری دیار نیە. دوای هەڵبژاردن لە ئەگەرێکی زۆر لاوازی بەردەوامبوونی یەکێتی و پارتی لە حکومڕانیە ئەم گرفتی موچێ زیاتر ئەبێ و موچە ڕەنگە کێشەکانی بەغدا هەولێر بەرەو چارەسەر نەڕۆن و موچە زیاتر دوا بکەوێ. لەبەر ئەوە ئەو کێشانەی کە ئێستا هەیە زیاترە بن و ئەگەر هاوڵاتیان نەچنە سەر سندوقەکانی دەنگدان، ئەمە زۆر زۆر ڕوونە چیاخان، هاوڵاتیان نەچنە سەر سندوقەکانی دەنگدان، واتە ڕازی بوون بەم دۆخەی کە ئێستا هەیە، ڕاستی بوون بە حکمی 33 ساڵی یەکێتی و پارتی و واتە چەپلە لێدان بۆ بەردەوامبوونی حکومەتی یەکێتی و پارتی کە ئەمە یەکێتی و پارتی زۆر زۆر چیاخان یەکش دەیە زۆر زۆر بزانە یەکێتی و پارتی ئێستا بەچڕی ئیش لەسەرەوە کەن، ئیش لەسەر کۆکردنەوەی دەنگ بۆ خۆیان ناکەن، بەچڕی ئیش لەسەرەوە کەن. هاوڵاتیانی هەرێمی کوردستان بێئومێدکەن و هاوڵاتیانی هەرێمی کوردستان ساردکەنەوە لە بەشداریکردن لە پرۆسەی دەنگدان. بەڵام خۆشبەختانەوە کوتم ئیرادەی بەشداریکردنی هاوڵاتی بۆ گۆڕانکاری لە پرۆسەی دەنگدان ئیرادەیەکی بەهێزە و من جارێک لە داوا لە هاوڵاتیانی هەرێمی کوردستانەکەم خۆیان بە بەشێک لەم شۆڕش تەماشای بکەن، بچنە سەر سندووقەکانی دەنگدان، کۆتایی بەم حکمی 33 ساڵەی یەکێتی و پارتی بێن و دەنگ بدەن بە جوڵانەوەی نەوەی.